کرێکارێک لە شاری سلێمانی لە کاتی کارکردندا گیانی لەدەستدا لە ساڵی 2016دا چواردە کرێکار لە سنووری پارێزگای سلێمانی گیانیان لەدەستداوە. بە پێی ئامارێکی سەندیکای کرێکارانی بیناسازی پارێزگای سلێمانیش لە ساڵی 2016دا چواردە کرێکار لە کاتی کارکردندا گیانیان لەدەستداوە. لە کاتێکدا لە ساڵی 2015دا 28 کرێکار گیانیان لەدەستدا و ساڵی 2014ش 33 کرێکار لە کاتی کارکردندا گیانیان لەدەستداوە. ئامارەکانی گیاندەزدانی ئەم ساڵ بە بەراورد بە ساڵی ڕابردوو کەمی کردووە. هۆکارەکەشی ئەوەیە کە دوو هۆکاری سەرەکیە، یەکەمیان بەهۆی کەمبوونەوەی پرۆژەی کارکردنەوانێ، بێگومان کە کارکردن کەم بێتەوە، ڕووداویش کەمتر بێتەوە. خاڵی دوومیشان بەهۆی ئەو بە دووەداچوونانی سەندیکای بیناسازی و لقی سلێمانی سەندیکای کرێکاران بەگشتی بۆ چاودێریکردنی ڕۆژەکە و هەڵمەتی ئیعلامی ئێمە بە هاوکاری ئێوە، ڕووداوی کار کابێتە هۆی کەمەندانبوون یان نەخۆشی یا برینداربوون. هەر بۆ نمونە لەم پرۆژەی پارێزگای سلێمانی 3 ڕۆژ بەر لە ئێستا کرێکارێکی تر برینار بووە. بە پێی یاسا ئەبێ خاوەنکار ڕعایەتی سەحی بکات تا شیفای تام، و لە هەمان کاتە ئەو چەند ڕۆژەی کا لە نەخۆشخانە ئەبێ یان تا چاکە بێتەوە بە کرێوەی حسابێ، و ئەگەر لە حاڵەتێکا کەم ئەندام بوو یان ئەو شوێنەی تەشویه بوو پێویستی بە عیلاجی درێژخایەنە بوو، ئەبێ عیلاجی بۆ بکات. و لە هەمان کاتە ئەو کرێکارە دەتوانێت داوای قەرەبوو بکاتەوانێ بۆ ئەو کەم ئەندامبوونە یا بۆ ئەو تەشویهەی کە بەرجسمی کەوتووە، واتە وەکو تەعویزێ بۆ تەجمیلی بۆ ئەوانە ئەم حاڵەتانە. خاوەنکارەکان بە پێی یاسای وەبەرهێنان کە دەستیان کراوە بۆ کرێکاری بیانی بێنە ئێرە، بۆ ئەوەی کە کرێ کەمتر بن بە کرێکار، تێچوونی زیاتر کەمتر بکەنە پرۆژەکانیانەوە، کرێکاری بیانیان هێنا. بۆیە ئێستا ژمارەی کرێکار بە سەدان هەزارە، یعنی ژمارەکەی ڕۆژ بە ڕۆژ لە زیادونە، بەڵام خاوەنی خەسڵەتێکی ترە کە بێت.